کۆبوونەوەکەی ئەمڕۆیی پەرلەمانتارانی عێراق و پەرلەمانتارانی هەرێم تەنها بۆ دروستکردنی پەیوەندی بوو یان باسکردن بوو دەربارەی ئەم بارودۆخی عێراق و هەرێمی تێکەوتووە. ئایا نوێنەری دوو پەرلەمانەکە هاوڕابوون لەسەر هەڵوێستی لایەنەکان لە ڕوبەڕووبوونەوەی چەکدارانی داعش یان ئەوانی ژۆک حیزبەکان بۆ چوونی جیاوازیان هەیە؟ سڵاوتانە بێ بەڕێزان، ئەحمەدی حاجی ڕەشید پەرلەمانتاری فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی عێراق کە بەشداربووی کۆبوونەوەکە بۆ میوانی NRTە. ئێوەش توانن لە پێیجی NRT و لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک پرسیارەکانتان ئاراستەی میوانی بەرنامە بکەن. مامۆستا ئەحمەد بەخێر بێیت بۆ دیدووە. سپاس دەکەم مامۆستا. سەرتا بە لە پرسیارەوە دەست پێ بکەین. کۆبوونەوەکی ئەمڕۆتان بۆ چی بوو، لەسەر چی بوو؟ بە ناوی خۆی بەخشندەی میهرەبان، سپاس بۆ کەناڵی NRT، سپاس بۆ جەنابەت. لە ڕاستیە ئێمە فترەیەکی زەمەنیە دەست بەکار بووین لە 1/7 تاوەکو 10/8 نزیکەی 40 ڕۆژێکە. لە ماوەی ئەم 40 ڕۆژە کۆمەڵێک زەڕوراتمان بۆ دەرکەوت. یەکێک لەو زەڕوراتانە ئەوەیە کەوا کۆمەڵێک پرس هەندکەوا پرسی نیشتیمانین. ئەو پرسە نیشتیمانیانە پێویستی بە هەماهەنگی هەردوولا بێ. هەردوولا مەبەستم لەوەی کە هەرێمی کوردستانە لەگەڵ عێراقی مەرکەز لەناو ئەم دوو بەشەدا کۆمەڵێک مؤسساتی دەستوری هەن. مؤسساتی دەستوری لە هەرێمی کوردستان هەیە کە سەرۆکایەتی هەرێمەکە، حکوومەتی هەرێمەکە لەگەڵ پەرلەمانی هەرێمەکە. مؤسساتی دەستوری لە حکوومەتی مەرکەزە سەرۆکایەتی کۆمارەکە کە پشکی کووردە، سەرۆکایەتی پەرلەمانەکە کە جێگری دووەم کووردە و کۆمەڵی ئەندام لەوێ هەن کە بە نوێنەرایەتی گەلی کوردستان چوونەتە ئەوێ. حکوومەتی مرکزی شکا کە کۆمەڵی وەزیر لەوێ لەسەر پشتی کورد ئەچنە ئەو پۆستانەوە. بۆیە ئێمە بە زەڕورمان زانی کە لەگەڵ یەکەم دەستپێکمان لە ڕووی پەیوەندیوە پەیوەندی بکەینەوە بە تاکە مەرجەعی هەرێمی کوردستان کە ئەویش پەرلەمانی کوردستانە، بۆ ئەوەی لەگەڵ یەکەم جار لەگەڵ ئەم مەرجەع دەستوریە هەماهەنگی بکەین. ئەم مەرجەع دەستوریە کۆمەڵێک بڕیار و مناقەشاتی کۆمەڵێتە وەرمان کرد کەوە هەماهەنگیمان هەبێت لە ڕووی هەردوو سەرۆکایەتی تەوەرەکان چی بوون مامۆستا ئەحمەد؟ یەکێک لەو تەوەرانە هەماهەنگی بوو لە سەرۆکایەتی پەرلەمانەکەوە ئەو یاسانی کەوا لە پەرلەمانی عێراق دەرەچێت بە تەئکید دوو جۆر یاسا دەرەچێت لە پەرلەمانی عێراقا. یاسایەکیان تابعێکی فیدراڵی هەیە واتە ئیتیحادیە بۆ هەموو عێراقن، یاسایەکیشیان مەحەلیە واتە بۆ بەشێک لە عێراق دەرەچێت. ئەو یاسانی کەوا فیدراڵین و ئیتیحادین شمولی هەرێمی کوردستانەکە، ئەو یاسایانە ئەبێ بە شێوەیەک نبن کەوا زەرر لە هەرێمی کوردستان بدەن، یاخود ئەو یاسایانە ئەبێ بە شێوەیەک دابڕێژن کەوا لە بەرژەوەندی خەڵکی کوردستان بێ. بۆ نمونە یاسای تەقاعودی موحەد کە ئەمە یاسایەکە لە بەرژەوەندی خەڵکی کوردستانە، بەڵام تا ئێستا نەفاز نەکراوە لە هەرێمی کوردستان. کۆمەڵی بەرگە و مادەی بۆ هەرێمی کوردستان ناگونجێت چونکە لە مادەی 121 دەستوری عێراقیە هاتووە. هەموو یاسای اتحادیەکان لە هەرێمی کوردستانە جێبەجێەکەن مەگەر یاسایەکەوا لە هەرێمە یاسایەکە بێ پێچەوانەی ئەو یاسایە بێ هەرێمە توانێت تعدیلاتی تیا بکات. کەواتە چی ترتان باس کرد جگە لەو تەورە چ تەورێکی ترتان باس کرد؟ تەنها باسکردنەکانتان بۆ هەماهەنگی نێوان دوو پەرلەمانەکە بوو؟ نا، سەرەتا باسمان لەوە کرد لەو ئاڵۆزی و گرژەی کەوا لەم دوایە ڕوبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە لەگەڵ عێراقاکەوە هەماهەنگێکی زۆر گونجاو هەبوو، هەتا گەیشت بۆ ئەو ئاستێکەوەی لە ئاستی عسکەریا کە لەوە پێش تا 5/8 تا 5/8 ئاستی عسکەری هەرێمی کوردستان و بەغدا بەشداریان نەکردو بە یەکۆ لە هیچ شتێکە، تەنها لە ڕێگەی لەوانەیە هەندێک کەس وەکو علاقاتی شخصی توانی بێتیان هەماهەنگی و ڕایگۆڕینەوە کراوێت. بەڵام لە دوای 5/8ەوە مؤسسەی عسکەری لە هەرێمی کوردستانە کە لە وەزارەتی پێشمەرگە پێک دێت لەگەڵ مؤسسەی عسکەری لە حکوومەتی مرکزا کە کاتەمە بەسەکەم لە ئەنجامدانی ئەم کۆبوونەوە ئێوە لەگەڵ پەرلەمانتارانی هەرێم لەگەڵ پەرلەمانی کوردستان بۆ پتەوترکردنی هەماهەنگیەکان بوو یان ئێوە بەنیازن شتێکی جیاوازتر دروستکەن؟ دوو بەشە، هەندێکی بۆ پتەوکردنیەتی، هەندێکی بۆ شتێکی جیاوازترە. بۆ نمونە ئێمە ئەمە لەسەر ئاستی پەرلەمان باسم کردکەوە کۆمەڵی یاسای ئیتیحادی دەرەچێت. لەسەر ئاستی لیجان ئێمە کۆمەڵی لیجانمان هەیە لە پەرلەمانی عێراقاکەوە لە لیجنە گرنگەکانە کە ئێمە لە 8 لیجنەی گرنگە احتیمالێک لە 4 کورد لە 3 کورد تا 4 کورد بەشداری لەو لیجنانە بکەن. بۆ نمونە یەکێک لەو لیجنانەی کە زۆر گرنگە بۆ کورد لیجنەی داراییە کە من کەسێکم لەوانەیە کەوا لە لیژنەی دارایی کاتیا ئێستا ئیشەکەم وە دوایی کە بێتە لیژنەیەکی دایمی هەر لەو لیژنایە ئیشەکەم. ئەم لیژنە داراییە سەرپەرشتی بوجەی عێراقەکە. بوجەی عێراق کە پێک دێت لە دوو بوجەی هەرێمی کوردستان و بوجەی عێراق، ئەمە پەیوەندی بە تەواوی تاکەی خەڵکی کوردستانەوە هەیە. تا ئێستا هەماهەنگیەک نەبووە لە نێوان ئەم دوو بوجەیەدا. ئەوەتانە بوجەی هەرێمی کوردستان بڕاوە تا ئێستا بە شێوەیەکی ڕەها ئەم بوجەیە دەستبەرداری نابنیە عێراق سەرفی ناکا بۆ هەرێمی کوردستان. لێرە ئەمە پرسیار بکەم کەواتە زیاتر ئەم کۆبوونەوەی ئێوە جگە لەو تەوەری کە بەڕێست ئاماژەی پێکەی ئەو دۆخە تایبەتی کە ئێستا هەرێمی کوردستانی تێکەوتووە
ئێوە جۆرێک لە دەست پێشخەریتان کرۆلەوەی کە حەیدەر عەبادی ڕاستپێدراوە بۆ پێکێنانی کابینی نوێی حکوومەت ئێوە ئەتانوێت لە ئێستا نەخشەیەکی تایبەتی خۆتان بەرنمەیان پلانێک داڕێژراوتان هەبێ بۆی کە حکوومەت پێک هات ئەو داواکاریانی کە کورتەیەتی ئێوە بنووسراو بیەن یعنی دەست پێشخەریەکە لە زۆ بەڵێ ئێمە ئەمانەوێ کورت استراتیژێکی نەتەوەیی هەبێ لە عێراقدا ئەگەر تا ئێستا نەبووە کەم و کوڕی و خەلەلە ئەگەر لە ئێستاشدا دەستی پێ نەکەین ئەوە ئێمە بە هەڵەیەکی گەورەتر حەز ناکەن تۆزێ زۆیان ئەوەیە کە ئەم جارە کەسایەتێکە گۆڕا و دەموچاوکە جیاوازە بۆیە ئێوە ژواتون خۆتان من خۆم بۆ خۆم زۆر متەفائل نیم لە گۆڕانکاری مالکی بە حەیدەر عەبادی بەو ئەندازەیەکەوە بڵێم حەیدەر عەبادی هەموو شتەکان بۆ گەلی کوورد دەکات چونکە حەیدەر عەبادی بێجگەلەوەی لە ڕووی لەوانەیە سەقافەوە جیاوازی هەبێت لەگەڵ مالکیە کە کابرایەکی ئەکادیمیە ماستەر و دکتۆرای لە زانکۆی مانچستەر لە بریتانیا این کردووە ئەگینا حەیدەر عەبادی و مالکی هەردووکیان سەر بە یەک مەدرسەی حیزبی داوەن لەوانەیە بیرکردنەوەیشیان زۆر شکڵی لە ڕووی فۆرمۆ زۆر لە یەک بچێت بەڵام گرنگی لابردنی مالکی لەوەدایە کەوا عێراق ڕزگار کرا لەوەی کەسێک بیەوێ جۆرێک لە دیکتاتۆریەت بسەپێنێ بەسەر عێراقا خاڵی با بڵێن پۆزتیفی لابردنی مالکی ئەوەیەکەوە جۆرێک لە دەسا و دەستکردنی دەسەڵات ئەمە چۆن مەسیجێک بوو بۆ مالکی و مالیکیەکان بە هەمان شێوە ڕیسالەیەکی زۆر وازەح بوو بۆ عیبادی بۆ ئەوی بیر لەوە نکاتۆ جاری دووەم و جاری سێهەم خۆی کاندید کاتەوە یا هیچ کەسێکی تر لە عێراقا ئەگینا سیاسەتی بەیتی شیعی بەرامبەر بە هەرێمی کوردستان یا سیاسەتی عەرەب بەرامبەر بە هەرێمی کوردستان گۆڕانکاریشی ئەو تۆی بەسەر نایە بە خەونی ڕەنگا و ڕەنگ نەبینین بەڵام ئایا ئێمە ئەتوانین چی بکەین ئەوە گرنگە ئێمە ئەگەر لەسەر ئەساسی استراتیژیەتێکی نەتەوەی کار بکەین من قەناعەتم وایە کە بتوانین کۆمەڵێ داخوازی میلەتەکەمان هەیە جێبەجێیان بکەین ئەو داخوازیانە خۆیان لە چیا بینەوە ئێمە سێ کێشەمان هەیە لەگەڵ عێراقا کێشەی خاکمان هەیە لەگەڵ عێراقا کە زیاتر ڕەبتی بە سونەوە هەیە چونکە ئەو منتیقانەی کەوا جێگەناکۆکن کەوتونەتە بەینی ئێمە و سونەوە کێشەیەکی ترمان هەیە کێشەی دەسەڵاتی سیاسی ئێمە لەگەڵ شیعە لە دەسەڵاتی سیاسیا کێشەمان هەیە کەوا ئەو دەسەڵات ئایا ئێمە لە حکوومەتی ئایندەی عێراقا شەریکێکی شکلیە بین یا شەریکێکی حەقیقیە بین خاڵی سێهەم ئێمە پێگەی نەتەوەییمان ئایا ئێمە دووەم نەتەوەین لە عێراقا استحقاقی قەومیمان چیە ئێمە ئەم سێ کێشەیەمان هەیە ئەگەر لەسەر ئەساسی استراتیژیەتێکی نەتەوەیی ئەمانە دانەڕێژین قەناعەتم وایە ناتوانین خاڵی ئەلف دیاری بکەین بۆ ئەوی چۆن بچین بۆ خاڵی با پاشان کە ئەگەینە خاڵی جیم دەرەنجام لە خاڵی دالدا میلەتەکەمان ئەگاتە ئەو خواستانەی کە هەیەی بۆیە ئەمانە ئەو تەوەرانە بوو کەوا ئەمڕۆ باسمان کرد لەگەڵ سەرۆکایەتی پەرلەمانی کوردستان و لەگەڵ لیژنە هەمیشەیەکانە خۆشبەختانە لیژنەیەکمان پێگەێنا بۆ نووسینەوەی ئیطارێکی تەنزیمی بۆ لیژنەکانمان کە پێک دێ لە 5 فراکسیۆنەکەی عێراق نوێنەرانی کورد لە عێراق و زائیدەن ئەو 5 فراکسیۆنەی کە لە هەرێمی کوردستان هاوشێوەی ئەو فراکسیۆنان بێزگە لە کۆمەڵی فراکسیۆن چونکە فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان بریتین لە 7 فراکسیۆن کە فراکسیۆنێکی زۆر فراکسیۆنی کەمە نەتەواییەکانیان تایە بۆ ئەوەی ئێمە هەماهەنگ بین بە خاتریی ئەو فراکسیۆنە کەمینانەی کە لە هەرێمی کوردستانە هەن بە هەمان شێوە لە عێراقیشا هەن ئەو کەمە نەتەواییانە بۆ ئەوی بتوانین هەماهەنگیەکیش بتوانین لە پاڵ داخوازەکانی گەلی کووردا داخوازی ئەم کەمە نەتەواییانە کە لەسەر ئەرز و خاکی کوردستان ژیان بەسەرە بن وەکو برایەکی ئێمە شەریک بن لە هەموو خێر و خێراتی کوردستانە مامۆستا لە ئێستاە و لەم بارودۆخە کورد کۆمەڵە داواکاری هەیە لە حەیدەر عەبادی وەکو سەرۆکێکی ڕاستپێردا و بۆ سەرۆکی ئەنجومەنی وەزیرە ئەگەر هاتوو عەبادی نەیتوانی ئەو داواکاریانی کورد جێبەجێ بکە ئێوە ئەو جێبەجێنەکردنی داواکاریە ئەکەنە مەرج بۆ ئەوەی کە دەنگ بە کابینی حکوومەتەکەینێن یان ئەو کات هەڵوێستی کورد چی ئەبێ دووبارەوێنەوە سەری دێر ئەچێتەوە وەفدی دانوستان کار و ئەوەی کە ئەبێ دانیشتنەوە پێکەوە یان چی ئەکات ئێمە بەتاکید باسمان لەوە کردکەوە وەفدی دانوستان کار ئەبێ کێبێ چونکە لە پەرلەمانی کوردستانە پرۆژه یاسای خوێندنەوەی یەکەمی بۆ کراوەکەوە فەریقی تەفاوز چۆن دیاریەکرێ لەمە دووە فەریقی تەفاوز ئەبێ ئەو داخوازیانەی کە گەلی کورد هەیەی هەندێکیان داخوازی ئێستن و هەندێکیان داخوازین لە ئەنجامی عملیەی مشارەکە هەندێکیان داخوازی مستەقبلین ئەوانەی کەوا داخوازی هەنووکەین پێویستە مفاوزی کوردی وەکو حسننی ئەمە لە مسکە لە حکوومەتی عراقی وەکە حکوومەتی عراقی ئامادە استحقاقاتی هەرێمی کوردستان بدا بەڵام ئەوەمان لەبیر نەچێ ئایا هەرێمی کوردستان چۆن حقوقی هەیە واش التیزاماتی هەیە پێویستە هەرێمی کوردستانیش ئامادە بێ ئەو التیزاماتانە جێبەجێ بکە ئەگینا لە دەوڵەتی فیدراڵیە تەنها حقوق نییە التیزاماتیش هەیە بەرامبەر بە مەرکەز بۆیە چۆن ئێمە داکۆکی
بکەین لەوەی استحقاقاتی خۆمان لە حکوومەتی عراقی وەرگین بە هەمان شێوە بێ ئامادە بێن قسانی بەڕستانی ئەوم پێ بڵێ کە لە ماوەی ڕابردووە ئەوەندەی کە کورد داوای مافی خۆی کردووە لە حکوومەتی ناون لەگەڵ ئەوەشە زۆر جارنی توانێت ئیلتیزام کا بۆی کە پێویستە بەپێی دەستوری عراقی ئیلتیزامی پێ بکات هەندێک شت هەبووە کورد مەسەلەن ئیلتیزام پێوە نەکردو جا و ئیلتیزام نەکردنە خۆی ئیلزام کردووە بە شتێک و توانای نەبووە یان لە ناشارەزای یا فەلتەیەک بۆ دراوە بەدەستەوە بەسیترین نمونە لە ساڵی 2014 لە بودجەی 2014 کورد خۆی ئیلزام کردووە بە 400,000 بەرمیل نەوت ڕۆژانە کە هەناردەی بکە لە پرۆژە یاسایی موازنەی 2014 هاتووە و دوو وەزیری کورد ئیمزایان کردووە وەزیرێکیان ئیمزای نەکردووە خەتی کێشا وەزیرێکیان غایب بووە ئاگادار نیم وەزیرەکەی تر چی کردووە ئەم 400,000 بەرمیلە ئێمە لەگەڵ یەکەم عملیە تەفاوز کە لەم هەفتەی پێشوە چوینە ناو تەفاوزۆ بۆ داخوازی لەسەر 1/12 ئەوم بیر نەچێت تەوزیحێکی لەسەر بدەم لە کاتێکا کە بودجە لە هەر وڵاتێکا جێبەجێ ناکرێت قانونێک لە وڵاتە هەیە بۆ نمونە لە عێراقا قانونی ئیدارەی مالی و دەینی عام هەیە کە بریتیە لە 18 بەش لە بەشی حوتەمە لە بڕگەی چوارە هاتووە ئەڵێ ئەگەر موازنە تەزدیق نەکرا لە هەر کاتێک و لە هەر زولفێکا بوو ئەوە ئەبێت لە 1/12 بۆ ئەو شوێنانە سەرف کرێ لەو بوجە فعلیای ساڵی پار ئێمە استحقاقی ئەومان هەبوو کە 1/12 بوجەی ساڵی پار فعلیمان بۆ سەرف کرێ هی عێراق تا ئێستا بۆمان سەرف نەکراوە جگەل لە مانگی 1.5 مانگی 2 بە بڕیارێکی محکمەی ئیتیحادی و لەسەر پێشنیاری مالکی و لەسەر پێشنیاری حسێن شارستانی ئەم بەشە بوجەیە بڕاوە کاتێک ئێمە چوین ئەم مەرحەلەی تەفاوزە و دەوای ئەمەمان کرد کە ئێمە وجودمان معنای نییە لەم لیژنەیە کە ئێوە دروستان کردو ئەگەر استحقاقاتی کوردیتیانە بێ وتیان وجودتان بەوە معنای هەیە کە ئێوە ئیلتیزاماتتان لەسرە جێبەجێتان نەکردو وتمان ئیلتیزامات لەسەر ئێمە چێوتیان ئێوە 400,000 بەرمیل نەوتان ڕۆژانە ئیلزام کردووە کە هەناردەی بکەن و لە ساڵی 2013 275,000تان واژوو کردە لە پرۆژه یاساکە هەیە چونکە بەبێ کورد ئەوە تێپەڕێنراوە بۆ ئاگاداری هاوڵاتیان لە ساڵ 2012 175,000 بەرمیلتان ئیلتیزام کردووە ئەمانە هەموو ئیلتیزام و بوون بە قانون لە عێراقا پەرلەمانتارەکان دەنگیان لەسەرداون و وەزیرەکان واژویان لەسەر کردووە ئەمە ئیلتیزامێکە ئێوە جێبەجێتان نەکردووە لەبەریەم ئیلتیزامی جێبەجێتان نەکردووە استحقاقاتیشتان نادرێتێ ئێمە لە یەکێک لەو مەرحەلانەی کە گەڕینەوە بۆ حکوومەتی هەرێمی کوردستان بزانین بۆم ئیلتیزاماتانەی جێبەجێ نەکردووە ئایا حکوومەت خۆی ئیلزام کردووە بە شتێک کە ناتوانێ یاخود ئەمە قەزەیەک بووە ئەوانەی وەفدی مفاوض لەماوەی ڕابردووە بەڵام ئێستا بێنە سەر ئەرزی واقع حەیدەر عەبادی ڕاست پێدراوە بۆ پێکێنانی کابینەی حکوومەت و خۆشی وەکو سەرۆک وەزیران کورد بە دیاریکراوی چی ئەوێت لە حەیدەر عەبادی ئێمە کۆمەڵێک داخوازیمان هەیە لە حەیدەر عەبادی لە مەسئلەی خاکە هەمانە لە استحقاقی سیاسیە هەمانە لە استحقاقی قەومیە هەمانە بۆ نمونە ئەگەر مەلەفە کۆنەکانیش باس بکەین پێشمەرگەیە نەوت و غازە ئەبێ ئەمانەش دیسان و بخرێتەوە بەردەمی عەبادی لە پێشمەرگەوە دەست پێ بکەم لە پێشمەرگەوە دەست پێ بکەن ئەو ئیلتیزامی کە لەسەر ئێمە بووە حکوومەتی عێراقی داوای ئەوەی کردووە استحقاقاتی پێشمەرگە نادەم بە حوجەی ئەوەی کەوا ئێوە عەدەدتان تەحدید نەکردووە ئیلتیزامی حکوومەتی هەرێم ئەوەیە کەوا عەدەدە تەحدید ئەبێ ژماری پێشمەرگە لەلایەن هەرێمی کوردستان محدد بە پێوی اتفاقی حکوومەتی عێراق و حکوومەتی هەرێمەکەن کە حکوومەتەکە لە ئەبێ حکوومەتی هەرێم ئەوەندە پێشمەرگەم هەیە بەتاکید ئەوانە بێ ڕازی نەیکردووە تا ئێستا ئەبێ ڕازی بن حکوومەتی عێراق ڕازی بووە لەسەر 90,000 پێشمەرگە لە هەرێمی کوردستانە هەبێ بەڵام تا ئێستا کورد ڕازی نەبووە بەو ژمارە کەواتە بەپێ ئەگەر ئەو ژمارە دیاریکرا بێتە حکوومەتی ناوند ئەو کات ئەوە یەکێکە لەوانەی کەوا ئێمە کەوتمان ئیلتیزام جێبەجێەکەین ئەوان ناتوانین بەستم ئەگەر بێت و ئەو ژماری باەتە دەست حکوومەتی عێراقی ئەو کات کۆمەڵێک مافە بوو بە پێشمەرگە دابینێکە بەتەکید یەکێک بوو لەو خاڵانەی کەوا حکوومەتی هەرێمی بەقووەتە کرد لەوەی کەوا حوجەی منطقی هەبێ خاڵی دووەمیان دیوانی ڕقابەی مالی عێراقی ئەڵێ دیوانی ڕقابەی مالی هەرێم بە هیچ شێوەیە هاوکاری نەکردوم و هەماهەنگی نەکردوم ئێمە ئەزانین لە ناردنی راپۆرتەکانە لە ناردنی راپۆرتەکانە چونکە ئەم ئیلزامە حکوومەتی هەرێم نوێنەرانی کورد خۆیان ئیلزام کردو چونکە لە یەکێک لە بڕگەکان ئەوازانم لە مادەی دەی بودجەی هەموو ساڵەکانە هاتووە دیوانی ڕقابەی مالی عێراقی بە هەماهەنگی دیوانی ڕقابەی هەرێمی کوردستان ئەبێ سەرجەم داهاتەکانی هەرێم بخەمڵێنێت بە ئەندازەی ئەو داهاتانە پشکی هەرێم دیارێت توانین بڵێن هێزی پێشمەرگە مەلەفی نەوت و غاز ئەو ژمارانی کە لە ڕقابی مالی و داوایەکات ئەمەش دیسان و ئەو مەلەفانە بن کە بۆ کابینی و حکوومەت دەبێت لەگەڵ حەیدەر عەبادی کورد باسی بکات لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک کۆمەڵە پرسیاری زۆرمان بۆ هاتووە عوسمان مەلاکاکە ئەڵێ بۆچی حکوومەتی عێراق لەگەڵ حکوومەتی هەرێم پیک و پلانێکی هاوبەشیان نیە بۆ ڕوبەڕووبوونەوەی داعش
ئەگەر بکرێت تۆز بە کورتی لەبەری ژمارێکی زۆر لە مەسئلەی داعش شتێکی لە ناکاو بوو هاتە سەر عێراق و پاشانیش غیر متوقع بوو کەوا هێرش بکا بۆ هەرێمی کوردستان و لەو کاتێشا جۆرێک لە مقاتعە هەبوو لە بینی هەرێمی کوردستان و حکوومەتی مرکزە. واقعی داعش و پەلەماردانەکانی داعش وای کردکەوە هەرێمی کوردستان و حکوومەتی مرکز جۆرێک لە هەماهەنگی ئەوەتانێ لە فترەیەکی زەمەنیە قەسف کراوە ئەوەتانێ ئەمڕۆ یەکێک لەو تایارانێکەوە کۆمەک هێنێ کە تارێکی عراقی وەندان پەرلەمانێکی عراقی تایە کە لە کوردە کەوتۆتە خوارە و ساقکە گیانی لەدەستداوە. ئەڵە بۆچی پلانێکی هاوبەشنێ لە ئێستا ناتوان پلانێکی هاوبەشە بێ لە نێوان ئێمە بڕوامان وایە ئەگەر بتوانین شەریکی حەقیقی بین لە حکوومەتی عراقیا ئەوە پلانی هاوبەشیشمانە بێ بۆ ڕوبەڕووبوونەوەی هەموو کێشەکان نەک بەتەنها داعش. یەکێکە لە پرسیارەکانەوە بۆچی داعش دەیەوێت ناوچە کێشە لەسەرەکان بخاتە ژێر کۆنتترۆڵی خۆیە بۆ ئەو ناوچانی هەڵبژاردووە. ئەم ناوچانە ناوچەیەکی استراتیژین داعش پێویستی بەسەر چاوەیەکی ئابووری زۆر گرنگە بێ. ئەم ناوچانە لەبەرەوەی لە ئەسڵا کێشەی لەسرە با بڵێن حکوومەتی عراقی زۆر پشتی پێوە نایەشێ با بڵێن هەرێمی کوردستان زۆر داکەوتی لەسەرەکە لەبەرەوەی لە ئەساس و قەزەیەکی اقتصادیە قەزەیەکی شەریانێکی با بڵێن حیاتیە لە بینی با بڵێن کورد و ئەهلی سوننا بۆیە داعش هەوڵی بەدەستهێنانی سەرچاوی داراییەکە لەو نەوتەیەکەوە لەو منطقانە هەیە. کە محەممەد دەڵێ حکوومەتی عێراق هاوکاری هێزی پێشمەرگا کات لە ڕووی سەربازیەوە یان کاتێکی دیاریکراو هەیە بۆ هێرشێکی هاوبەشی حکوومەتی هەرێمە حکوومەتی عێراقی پێکەوە لە دژی داعش. ئەوە مەسەلەیەکی عسکەریە من ئاگادارنیم ئەوە بێ لە لجنەی ئەمن و دیفاع بپرسێ چونکە من بەڕاستی ئاگاداری ئیتارێکی عامم کە بڵێ هاوکاری و هەماهەنگیەک هەیە لە نێوان هێزی پێشمەرگە و وەزارەتی دیفاعی عراقی و لە نێوان ئەمنی قومی کە ئەو ڕۆژە لە پەرلەمان ئەو لیژنەی نازحینەکە دانیشتون بە سەرۆکایەتی بەڕێز کاک ئارامی شەمحەمە ئەو کەسە دانیشتووە ئامادەی هەموو هەماهەنگێکیان تایە بەڵام من بەڕاستی تەفسیلم ئاگالێنی. ئالان ئەلەند لە بەریتانیا ئەڵێ ئایا هەموو پەرلەمانتارانی هەرێم و بەغدا وەک یەک بۆچوونیان هەیە سەبارەت بە داعش یان نەخێر کۆمەڵێک لە پەرلەمانتارانی ناو عێراق هەیە پشتگیری داعش ئەکات. پەرلەمانتاران نازان مەقسەدی لە پەرلەمانتارانی عێراق بە شێوەیەکی گشتی یعنی کوردەکان و عەرەبەکانیش پێکەوە هەمان بۆچوونیان هەیە لەسەر داعش کە دژی داعشن یان نەخێر لە ناوتانە هەیە لە پەرلەمانتارە عەرەبەکان. ئەگەر یەکێکە بێت لە پەرلەمانتارە عەرەبەکانیش جۆرێک لە ڕێی هەبێ لەگەڵ داعشا بە هیچ شێوەیەک لای ئێمە بەیانی ناکاکە ئەو لەگەڵ هاوڕایە لەگەڵ داعشا بەڵام بە شێوەیەکی گشتی لەژێر قوبەی پەرلەمانە ئەو بڕیارانەی کە ئەدرێ لە دژی داعش ئەو ناڕزایانەی کە دەرەبڕێ بە شێوەیەکی گشتی هەمووی لەگەڵ ئەوایە بەتایبەتی ئێمە کوردەکان کەسمان ئیشکالی ئەوەمان نییە کەوا ئەبێ بە هەموو شێوەیەک بەرەنگاری داعش بینەوە چونکە داعش زۆر خەتەرێکی گەورەیە بۆ سەر هەرێم بۆ عێراق بەگشتی بۆ سەر هەرێمی کوردستان بەتایبەتی. مامۆستا لە کۆبوونەوەی ئەمڕۆتانە لەگەڵ پەرلەمانی کوردستان بە تایبەتی و بە دیاریکراوی باسی ئەوەتان کرد کە چۆن حکوومەتی هەرێمی کوردستان لەسەر پلانێکی تۆکمە ڕوبەڕووی داعش بێتەوە. قەزایە عسکەری ئەمە زۆر نەچوینە تەفسیلاتی بەڵام ئەوەمان بەجێهێش بۆ لیژنە تایبەتمەندیەکان و بۆ وەزارەتی پێشمەرگە و بۆ ئەو هەماهەنگی وەزارەتی دیفاعی مرکزیکە بەڵام بە حکمی ئەوەی کە ئێوە لە پەرلەمانی عێراقن لەگەڵ پەرلەمانی کوردستان ینی وەکو پەرلەمانتارە کوردەکان ینی وازح بین پەرلەمان تەنها دوو جۆر ئیشی هەیە ئیشێکیان بریتە لە یاسادانان ئیشەکەی تریشی بریتە لە چاودێری دەسەڵاتی تەنفیزی ئەمە قەزەیەکی هەنووکەیە لەوانەیە خەلیەیەکی تایبەتی بۆ دروست بکرێت کەوا خەلیەیەکی عملیات یا ژوورێکی عملیات یا هەماهەنگی لیژنەکانی ئێمە چونکە ئێمە لیژنەی ئەمن و دیفاعمان هەیە لە پەرلەمانی عێراق لە پەرلەمانی کوردستان و ئازانم ئەم لیژنەیە نییە کەواتە لیژنەی ئەمن و دیفاع ئەتوانێت هەماهەنگی وەزارەتی پێشمەرگە بکە. ئێمە تا و ئەندازەی لە سنوور و دەسەڵاتی ئێمە بێ بە هەموو شێوەیەک ئامادەین کە هەماهەنگی لەگەڵ هەرێمی کوردستانە بکەین ئەوەشی دەسەڵاتی ئێمە نییە ناتوانین بڕۆینە ناو شتێکەوە کەوا لە دەسەڵاتی ئێمە بەدەربێت یا اختصاسی ئێمە نییە. مامۆستا بۆتان تەحاڵێ ئەگەر حکوومەتی نوێی عێراق وەکو مالیکی بێ و ئەو کات چی ئەکەنەوە ینی ئەمە گرنتی هەیە کە ئەم حکوومەتە داخوازەکانی کورد جێبەجێ بکات ئەو کارەتەوە و نەکراوانی کە مالیکی بەجێ هێشتووە بتوانێت ئەم جێبەجێ بکات. من خۆم قەناعەتم بە هیچ گرنتیەک نییە چونکە ڕۆژێک لە ڕۆژانە ئێمە گرنتیمان لە مالیکی وەرگرت و 90 خاڵمان لەسەر واژوو کرد دوای 27 خاڵمان واژوو کرد دوای 7 خاڵمان واژوو کرد هیچیانی جێبەجێ نەکرد تەنها پۆستی سەرۆک وەزیرانەکەی خۆی وەرگرت و هیچ کەسیش دادگای بۆ مالیکی دان ناکەوە ئەم خاڵانە و پێشێل کردو مالیکی دەستوری بەچەند جار پێشێل کردو کەسیش دادگای بۆ این نەکردو لەبەرەوەی من یەکێکم لەو کەسانی زۆر قەناعەتم بە زەمانات نییە قەناعەتم بە عەمەلی ڕۆژانە هەیە. ئێمە ئەتوانین چی بکەین
بۆ حکوومەتی عراق و ئەتوانین چی لێ دەواکەین لە حکوومەتی عراق ئەگەر ئەو پلان ئەستراتیجی کەوتم بە شێوەیەکی مبەرمەز بڕۆینە ناو ئەو قەزیەوە ئەتوانین شتێک بۆ خەڵکی کورد بەڵام مەسئلەی گرنگی زۆر زەحمەتە ئێمە چۆن بەشێکین لە حکوومەتی عراق و حکوومەتی عراق پێویستی پێمانە بە هەمان شێوە ئێمە لەسەر ئەساسی ئەو پێداویستێکەوە لە ئێستادا حەیدەر عیبادی پێویستی پێمانە بەو ئەندازەی پێویستی حەیدەر عیبادی بە کورد بەو ئەندازەیە ئەتوانین مەرجی خۆمان جێبەجێ بکەین. مامۆستا لە ماوەی ڕابردوودا زۆر نوری مالکی تۆمەتبار کراوە بۆی کە تاقڕەویە و دیکتاتۆریەتەوە هەروەها ئەوێت تاگڕەوانە بڕیارەکان با و بۆیە زۆربەی ئەو مافانەی کە لە بەرامبەر میلەتی کووردا پێشێل کراوە خەتاکە نوری مالکیە. بەڵام ئەگەر تۆزێک ورد بینەوە ئەتوانین بڵین کە سیاسەتی سەرکردایەتی کوردیش هێندە ژیر نەبووە کە بتوانێت بەسەر ئەو تاگڕەوی مالیکیدا زاڵ بێت ئەتوانین بڵین ئەو خاڵە لاوازی مالیکی ئیستیغلال بکە بۆی کە بە هیچ نەبێ بە قازانجی کووردا بشکێتەوە بە حکمی ئەوەی کە ئێستا کۆمەڵک لایانی جیاواز هەم بۆ حکوومەتی هەرێمیش سەرجەم لایەنەکان بەڕێوەی ئەبن هەم لە پەرلەمانی عێراقیش تەسەورەکەین کە کۆدەنگیەکە بێت لە نێوان پەرلەمانتارە کوردەکانە. ئێمە ئەگەر ناوی بنین بەڵێ ماوەستا خونچە ئێمە ئەگەر ناوی بنین هەڵەیەکی استراتیجی کراوە لە ئاساس حکوومەتی عراقی حکوومەتێکی لاواز بووە کورد یەکێک بۆ لەو فاکتەرانەی کەوا حکوومەتی عراقی بەهێز کردووە ئەبێ پێ بنین لەمە. ئێمە تا حکوومەتی عراق بەلاوازی بمێنێتەوە پێگەمان بەهێزترە بێ و ئەتوانی زیاتر شەرتی خۆمان فەرزکەین بەسەر حکوومەتی عراق و مافی گەلەکەمان جێبەجێ بکەین. لە هەر حاڵەتێکە بینیمان کە حکوومەتی عراق لەسەر ئەساسی یا لەسەر پشکی ئێمە بەهێزە بێ بە هیچ شێوەیەک ئێمە ڕێگە نەدەین ئەو بەهێزەی عێراق دروست بێت لەسەر ئەساسی پشکی ئێمە. بۆیە چ مالکی و چ غەیری مالکیش ئەوانەی کەوا لە دەسەڵات ئەبن ئێمە چەند داکۆکی لە مافی خۆمانەکەین ئەوە دەش ئەو داکۆکی لە مافی گەلی خۆی و لە نەتەوەی خۆی و لە مەزەبی خۆی و لە بەرژەوەندەکانی خۆیەکە. ئێمە چۆن کێشەمان هەیە لەسەر ئەوەی خاکی کوردستان کە لە ئێستا ناوی نراوە جێناکۆک بگەڕێتەوە بۆ سەر هەرێمی کوردستان بە هەمان ئەندازە ئەوانیش بیر لەوەکەنەوە کە ئەو خاکانە خاکی عەرەبیە بە ئەندازەی ئەوەی کە ئێمە بیر لەوەکەینەوە پشتی هەرێم کە لە ساحەڤەیە و بۆ چەند ساڵ تا ئێستا لە باشترین حاڵەتان نەگەیشتوتە 12.5 ئێمە چۆن داکۆکی لەسەر ئەمەکەین کەوا بە شێوەیەک لە شێوەکان ئەم لە ساحەڤە بۆ خۆمان بەدیبێنین ئەوەتانێنەوەتە ناردەکەین بۆی لە ساحەڤەکەی لێ بفرۆشین باقەکەی بینەوە بەوان بە هەمان شێوە ئەوان هەمیشەی هەوڵی ئەویان داوە بۆ نمونە یەک داتای دقیقت بدەمێت لە ساڵی 2011 موازنەی سیادی لە 122 موازنەی عراق لە ساڵی 2012 لە 126 موازنەی عراقی لە ساڵی 2014 لە 128 موازنەی عراقی ئەمە وای کردووە موازنەی سیادی ئەوەندە زۆر بێ پشتی موازنە کەم بێتەوە لە ئەنجامە پشتی کورد کەم بووەوە کەواتە ئەمان بەم ئوسلوبە قانونی و فەنیە محاولەی ئەویان کردووە پشتی کورد کەم بێتەوە بەڵام ئێمە نەمانتوانیوە بە شێوەیەک لە شێوەکان موازنەی حاکیمە پشتی کوردی تیاوی ئێستا حکوومەتی عێراق 11 تریلیۆن دینار قەرزاری حکوومەتی هەرێمی مامۆستا بمبووری ئەگەر بینە سەر مەسەلەی داعش لەگەڵ کاندیدکردنی حەیدەر عەبادی پێ دوایە بوونی حەیدەر عەبادی بە سەرۆک وەزیرانی عێراق چی لە مەسەلەی داعشەکە ئەوەندەی تر ئەتوانین بڵین خۆیان بەهێزەکەن لە ناوچەکە بە تایبەت کە دژی هەرێمی کوردستان وەستاونەتەوە نەخێر کورد ئەتوانێت ینی جۆرێک لە دڵنیایی وەربگرێت کە ئەتوانێت تۆزێک مەسەلەکە کەمتر بکاتەوە ینی بەڕبەڕای ئێوە چۆن ئەیخوێنەوە هەمیشە ئەم دوو هێزە هێزی داعش لەگەڵ هێزی عێراق لەگەڵ هێزی کورد بەهێزبوونی لایەکیان لاوازی لاکەی دیکەیانە ئەمە معادلەیەکی ڕاضیە و غەیری ئەمە هەڵ ناگرێت تا ئەو هێزە تا عێراق بەهێزتر بێتەوە با بڵێن حەیدەر عیبادی حکوومەتێکی شەراکەی حەقیقی پێک بێنێ هەموو نەتەوەکان هەموو ئاینەکان هەموو ئاینزاکان نەتەوەی کورد پشتی حەقیقی خۆی هەبێ لەما سونەکان پشتی حەقیقی خۆیانیان هەبێ سونە بۆ بەشێک لە منطقە سونیەکان گرفتیان بۆ دروست نەبووە لە داعش بەڵکو لەوانەیە لە قەرارەی نەفسی خۆیان پێیان خۆش بێ کە داعش ئەم زەرەرەی داوە لە عێراق بوو چونکە لە ئەنجامی ئەو مەزلومیەتەی کە بەسەر سونە هاتووە بۆیە ئەگەر سنە پشتی حەقیقی هەبێت لە حکوومەتی عێراقەواتە شەریکێکی حەقیقی بە دڵنیایی و ئەڵم داعش لاوازە بێ بەڵام بە پێچەوانەوە ئەگەر حکوومەتی عێراقی ئەو حکوومەتە عێراقی کە حەیدەر عەبادی پێکی ئەهێنێ ئەگەر دیسان ئیقسا و تەهمیشی ئەهلی سونە بکات دیسان مافەکانی گەلی کورد پێشێل بکات دیسان لەناو خۆیانە چونکە مالکی بێژگەرەوە حیزبی داوە یاخود تەنها گروپەکەی خۆی بەهێز کردو بەرژەوەندیێوانی پارەسوە بەرژەوەندی شیعەکانی تری نەپارەسەوە بۆیە شیعەکانی تر هاتوونەتە دەنگ و بە هیچ شێوەیە قبوڵیان نیە مالکی بێتەوە بە سەرۆک وەزیران بۆیە لە بەهێزی بەڵام لەم بارەیە مامۆستا ینی لە ماوەی ڕابردوو شابینمان کە 4 بۆ 5 مانگی پێچێت تا کابینەیەکی حکوومەت پێکی هەرێمی کوردستانی خۆشمانە تەنها حکوومەتی ناوەندی ئەگەر هاتوو ئەم کابینەی ئێستای حەیدەر عەبادیش بەم جۆرەی لێ هاو کورد ئەبێ
دیسانەوە هەر سەیری معادلەکە بکە هەتاوکو ئەوان کابینەکەیان پێکەنێن یان نەخێر کورد ئەبێ استراتیژیکی کەی هەبێ بتوانێتیش نەبێ لانی کەم ڕوبەڕووی داعش بێتەوە. ئێمە لەگەڵ حکوومەتی هەرێما لەوە چه فەرقێکمان هەبوو بێت لە پێکێنانی بۆ نمونە حکوومەتی هەرێم 9 مانگی پێچوو تاوەکو حکوومەت پێگەێنرا لەگەڵ پەرلەمان و سەرۆکایەتی پەرلەمانە. ئێمە لە خلالی هەموو فترە دەستوریەکانە تەنها 2 ڕۆژی خەرقی دەستوری ئەگەر جایز بێ بڵێم خەرقی دەستوری تەنها 2 ڕۆژ خەرقی دەستوری کراوە بۆ دیاریکردنی کاندیدی سەرۆکی ئەنجومەنی وەزیران. ئەگینا سەرۆکی پەرلەمان و هەردوو جێگرەکەی لە ماوەی دەستوری خۆیان بووە، سەرۆکی کۆمار لە ماوەی دەستوری خۆیان بووە، سەرۆکی ئەنجومەنی وەزیران تەنها 2 ڕۆژ تێپەڕیوە بە هەندێک تەحلیل یا بە هەندێک پاساوی یاسایی 3 ڕۆژ ناویان نابوو ئەو 15 ڕۆژی وەرک دەیواتە یومی عملی بێکەوە هەندێک ڕۆژی عوتڵی تێکەوت وتیان ئەمانە نەبێ. تەوەقعی ئەوەیە کەم و دەستوریش زۆر وازەحە لەوە ئەگەر لە دەستوری زۆربەی وڵاتانە 2 جار چەند سەدا بەو کابینەی بەو کەسەی کەوا کاندیدەکەن 2 جار چەند سێداتێ ئەگەر لە مانگی یەکەمان نەیتوانی ئەوە مانگێکی ترێ داتێ بۆ پێگەێنانی حکوومەتەکەی. بەڵام لە دەستوری عێراق ئەمەی نەهێشتووە. لە دەستوری عێراق ئەڵێ ئەگەر کوتلەی مکلف کراو ئەوەی مکلف ڕاستپێراو بە پێگەێنانی حکوومەت ئەگەر لە ماوەی مانگیەکان نەیتوانی ئەوە ڕۆین بۆ کوتلەی دووەم کەواتە کوتلەی یەکەم بۆ ئەوەی ئەم چانسەی لە دەست دەرنەچێت بە هەموو شێوەیەک محاولەیە حکوومەتەکەی لە مانگی یەکەما پێگەێنێت کە ئەمە یەکێکە لەو فاکتەرە ئیجابیانەی لە دەستوری عێراقیا هەیە. مامۆستا بەڕێستان ئەندامی سەرکردایەتی کۆمەڵی ئیسلامی و هەروەها ئەندامی پەرلەمانی عێراقن چۆن ئەڕوانە ئەم گروپە تێرۆریستی پێوترێ داعش خوازیارم هەموو ئەو ئەندام سەرکرداتیانەی کە ئەندام پەرلەمانن لەمە دووە یەک پۆست بگرنە ئەستۆ بۆ ئەوەی ئەوەندە پۆستەکان با بڵێن قۆرق نەکرێ لە هەمان کاتا یەک کەس چەند پۆستێکی هەبێ بۆی ئەوە بەستەکە لە هەر کەسە یەک پۆستی هەبێ هەر کەسە یەک پۆست کە بە دڵنیایی و من ئەمڕۆ کۆبنەوەی سەرکردایەتیم هەبوو نەمتوانیوە بەشداری بکەم یعنی کاتە تو ئامادەی ئیستیخالەکەی لە پۆستی من ئەڵێم ئەمڕۆ کۆبنەوەی سەرکردایەتیم هەبوو نەمتوانیوە بەشداری بکەم کەواتە زوڵمم کردووە لە هاوڕێیەکی خۆم کە شوێنەکەم چۆن ئامادە ئیستیخالەکەی یان نەک ئامادەم هەر لە ئێسەی شۆ ئیمزایەکەم بۆ بەڕێز لەبەر چاوی بینەرانیش لەبەرەوەی ئەمە خاڵێکی تر کۆمەڵی ئیسلامی زۆر وازەح تەعاملی لەگەڵ ئەمە لەفا کردووە کە داعشی بەهێزێکی توندڕەوی زەرەرمەند بۆ یەکەم جار بۆ ئیسلام چونکە داعش ئەوەندەی زەرەری لە ئیسلام داوە بە بڕوای من غەیری ئیسلام ئەوەندەیان زەرەر لە ئیسلام نەداوە. خاڵی دووەمیان ئێمە وەکوونەتەوە داعش ئێمە هیچ گرفتێکمان لەگەڵ ئیسلامە نەبووە. داعش میلەتی کوردی مستهدەف کردووە بەوەی کەوا میلەتی کورد بە شێوەیەک لە شێوەکان لە خوێندنەوەی داعشە کەوا میلەتێکە مسلمان نەبێت کە ئەمە گەورەترین خەلەلەکەوە خەڵکی کورد ئەمێ ڕوبەڕووی ئەم قەزێ بێتەوە کە خەڵکی کورد مسلمانە ملتەزیمە بە ئیسلام و هەموو هێزە ئیسلامیەکان بۆیە لەم منطەلقەوە لە بەیاننامە ئەساسیەکان یا یەکسەر لەگەڵ یەکەم مەرحەلە و بە دوایە هاتووەکەواتە ئەوەی کە لە کە بە دوایە هاتووە ئێمە بیرۆکەی داعش بێ دژی ئیسلامە بە دڵنیاییەوە دژی ئیسلامە دژی بەرنامە ئیسلامە چونکە ئەوەی داعشێکە ئەو ممارەسانی کە داعشێکە بە هیچ شێوەیە ڕەبتی بە ئیسلامەوە. پرسیارێکی گرنگ لێرایەتە پێشوانێ ڕاو چێ بەرامبەر ئەو گەنجانی کە ڕۆژانە گوێمان لێبێ ئەچنە ناو داعشەوە ئێمە ئەومان لەبیر نەچێت کۆمەڵێک ئیجراعات هەیە لە هەرێمی کوردستانە لەلایەن هێزە ئاسایشەکان و کراوە لەلایەن هێزە ئەمنیەکان و کراوە وای کردووە کەوا لە کۆمەڵە گەنج تووڕەبن لە هەندێک مەسایل کە ئەمە خۆی بۆ خۆی. خاڵی دووهەمیان ئەو حیزبە سیاسی ئیسلامیانەی کەوا لە منتیقەکان و حیزبێکی معتەدیلن و حیزبێکی میانڕەون و کەوا ڕێگەیان پێ نادرێتەوە قسە بۆ ئەم گەنجانە بکەن بە هەموو شێوەیەک. مامۆستا خۆنچە مزگەوتەکان لە ئێمە مەمنوع کراوە لەوەی کەوا تەسقیفی گەنجەکان بکەین بۆ ئەوەی فکری داعش بڵاو نەبێتەوە لە هەرێمی کوردستانە کە ئەمە وەزارەتی ئەوقاف دەسەڵاتی سیاسی لە هەرێمی کوردستان چەند ساڵە مزگەوتی لە ئێمە مەمنوع کردووەکەوە بە شێوەیەکی سیاسیان بە شێوەیەکی فەرهەنگیانە بە شێوەیەکی پەروەردەی گەنجی خۆمان پەروەردە بکەین. خۆشمان ڕۆژانە ئەیبین هەر لە ڕێگەی مزگەوتەوەیە زۆربەی مێشکی گەنجەکان لە شۆرێت بە هیچ شێوەیە من تەحەداکەم بە هیچ شێوەیە لە ڕێگەی مزگەوتەوە گەنجی داعش پەروەردە ناکرێت ئەوەندەی لە ڕێگەی تۆڕەکانی فەیسبوک و لابەلاوە پەروەردەی گەنجی داعشەکرێت چونکە هیچ مزگەوتێک غەیری بەرنامە ئیسلامی تیاباز ناکرێت و بەرنامەیەکی ڕون و شەفاف و زۆر بە بەرنامە ئەوە خەلەلی دوو خەلەلی داوا کردبوو لە کۆمەڵی ئیسلامی کە مەکتەبێکی عسکەری دابمەزرێنێ چی بەسەر هات؟ من یەکێک بووم لەو کەسانی کاتی خۆی لە موسسەی عسکەری کۆمەڵی ئیسلامیە ئیشم کردووە بۆ ماوەی 6 ساڵ. لە ئێستادا لەبەرەوەی ئێمە بە فەزلی پارتی و یەکێتی کەوا غەیری ئەو دوو حیزبە نایڵن لە ناو هێز چەکدارەکان و هێزی پێشمەرگە کەس پێشمەرگە بێ بۆیە ئێمە بۆ چەند جاریش داوامان لەو دوو هێزە سیاسیە کردووە لە کاتی خۆیدا کە ئێمە ئامادەین گەنجەکانمان وەکو کورد وەکو مسلمان
هەمومان بەشداری لە سوپایەکی نیشتیمانی لە هەرێمی کوردستانە بکەین بۆ ئەوەی ڕوبەڕووی هەموو ئەو هێرشانە بینەوە کە دژی هەرێمی کوردستان بەڵام ئەو دوو هێزە سیاسیە لەبەرەوەی قۆرغی سەرجەم جومگەکانی دەسەڵاتیان کردبوو بە پێشمەرگەشەوە بۆی ڕازی نەبوون لە ئێستادا ئێمە چارێکی ترمان نەما بۆیە من ئەو پێشنیارم کرد کە ئێستش ئامادەم ئەگەر هەموو هێزە سیاسیەکان وەکو ئەوەی کە هەیەە هەچ کەس پێشمەرگەی خۆی هەیە و بە ئاڵای خۆیەوە لە بەرەکانی جەنگبوون ئێمەش بە ئاڵای کۆمەڵی مەکتەبی کە بەڕستانداوتان کرد دروست نەکراوە تا ئێستا نا ئێمە مەکتەبی عسکەری من وتم وەکو جاران کە لە مەکتەبی عسکەری بووم ئێستش ئامادەم بڕۆمەوە ریزی خەبات و بەرامبەر بە دوژمنەکانی هەرێمی کوردستان بەڵام ئەوەندەی کە گوێمان لێ لە ڕێگەی هەواڵەکانەوە کە ئەو بۆ نمونە ئەو مۆزەفانە یاخود ئەو کارمەندانی کە لە سەر میلای بەڵێ ئەو مۆزەفانمان نێراون بۆ بەرەکانی جەنگ و لەوێ ئەمەیان جیاوازە داواکاریەکەی بەڕێستا ئەمە یەکێک بوو لەو پێشنیارانەی کە کردمان و خسمانە بەردەستی حکوومەتی هەرێمی کوردستان کە ئێمە کۆمەڵی خەڵکمان هەیە خانەنشینی پێشمەرگەیەکەوە استحقاقی مادەم حقوقی هەیە لە حکوومەتی هەرێما ئیلتیزاماتیشی هەیە کۆمەڵی خەڵکمان هەیە پۆلیس و لەسەر بە وەزارەتی ناوخۆن مادەم حقوقی هەیە ئیلتیزاماتی وەختی خۆی حکوومەتی هەرێم ڕازی ئەمە واضح بڵێم ئێمە ئەو هێزە ئیسلامیانە بە چه ئەندازەیەک حقوقی خۆمان بەدەست بێنین لەوە بە ئەندازەیەکی دووقات و سێقات التیزاماتی خۆمان جێبەجێەکەین بەرامبەر بە حکوومەتی هەرێمی کوردستان و خەڵکی کوردستان بەڵام بەداخەوە ئەو دوو هێزە سیاسی تا ئەو سیاسی کە تۆ ئاماژەی پێکرد لە ماوەی ڕابردوودانیان هێشتا ئێوە چۆن ئێستا ڕازیم بوون بۆی کە کارمەندەکانتان کە لە سەر میلاکی وەزارەتی ناوخۆیانێرە پێتان خۆشە کە بەشداری بکەن ئێمە پێمان خۆشە بەشداری بکەین ئەگینا حەزمانە کرد ئێمە ژۆکۆ ئەو هێزانە کۆمەڵێ یا فەوجی تێکەڵمان هەبووە بە هەمومان ئۆسپایەکی نیشتیمانیمان هەبووە کە نیمانە یان خود ئێمە وەکو هەر یەک لەو هێزانە چەند فەوجی لیوایەکمان هەبووە بۆ ئێمەش ڕۆڵی خۆمانمان بیان ئەوە دوو پاتەکەمەوە کە ئێمە لە بەرامبەر ئەو استحقاقاتانەی کە هەمان بووە التیزامەکەمان جێبەجێ کردووە بە دوو ئەندازە داواتان لێکرا بوو بیانێرن یاخود خۆتان داواتان لە حکوومەتی هەرێم کردوکە ئێمە هەماهەنگی هەردوو لامان هەماهەنگی بۆ مانای کە ئەوان ڕاستەخۆ داوایان لە ئێوە کردووە ئەوان بیدایەتەکە بادیرەکە لە ئێمەوە بوو ینی ئێوە داواتان کرد باشە مامۆستا کۆمەڵی پرسیاری تر کە ئێمە بادیرەکەمان کرد ئامادەین حکوومەتی هەرێم دوای بە ڕسمی داوای ئەو قەزەیە کرد بەڵێ هاوبیر قادر ئەڵەیە بە پێی هەڵسوکەوتی داعشەکان ئەوەی کە ئەوەندەی کە لێرەولێ گوێمان لێبێ بڕیارێکە هێرش بکەنە سەرجەم ناوچەکانی هەرێمی کوردستان ینی لەم حاڵەتەیە ئەبێ چی بکرێت تا چەند ئەمە ڕاستە نازام تا چه ئەندازەیەک ئەبێ زۆر تەبەنی قسەکانی ناو فەیسبوک نەکەین چکە ئەمڕۆ بوو یا دوێنێ بوو تهدیدێک بۆ من هاتبووکەوە ئێمە وەکو داعش خۆت ئامادەکە و تۆ مرتدی ڕەشەی بۆ ئێوە بە شخصی ئەمڕۆ هەڕەشە بۆ من هاتبووکەوە هاتکوچین کە من باکم لەو جۆرە هەڕەشانە نییە نەمبووە لە هیچ کاتێکا لە بەرامبەر هیچ جێزێکی سیاسی تا ئێستا لە داعش هەم بێ ئەو شتانەی فەیسبوک زۆرێکیان کۆمەڵی خەڵکن لە پەنایەکی سێبەر ئادانیشتون بۆ خۆیان ئەو معلوماتانە نووس مامۆستا ینی ئەگەر بۆکو هەڵوێستی ڕسمی باسی بکەین هەڵوێستی ڕسمی کۆمەڵی ئیسلامی چیە لەسەر داعش هەڵوێستی ڕسمی کۆمەڵی ئیسلامی دووبارەی یەکەمەوەکەوە دژی ئەو هێزانەیەکەوە ئەفکاری داعشیان هەیە کەوا سلوکی داعشیان هەیە کەوا بەرنامەی داعشیان هەیە بە هەموو شێوەیە بەرامبەر بە ئەو هێزانەیە بینەوە مامۆستا هەمومان زانین کە داعش بە ناوی ئیسلامەوە شەڕەکات ینی پێتان وایە هیچ بنەمایەک لە بنەماکانی ئاینی ئیسلام جێبەجێکە داعش وەکو ئەوەندەیەکی گوێمان لێبێت ئەوترێت کە داعش بنەماکانی ئاینی ئیسلامە جێبەجێکات مەسلەی گوێلێبوون جایە لەگەڵ مەسئلەی حەقیقی جایە مامۆستا خۆنچە مەسئلەی ئەو ممارەساتانەی کە ئێمە ئەیبینین لە داعش ئەم ممارەساتانە ڕەبتی بە ئیسلامۆ نییە لە دوور لە نزیک چونکە بە هیچ شێوەیە ئەوەی داعش لە کاتی لەم کاتا بەرامبەر بە کوردستان جێبەجێیەکە ئەمانە ڕەبتی بە دینی ئیسلام نییە لە دوور لە نزیک بەڵام لەوانەیە ممارەساتێکی شخصی خەڵکێکی داعش هەبێت لە ڕووی ئەوەی ئیلتیزامێکی دینیان هەبێ ئەمە ناتوانم بڵێم ئەمە لە دیناجی نابێتەوە لەوانەیە کەسێکی داعش هەبێ نوێژ بەتاکید کەسی داعش هەیە نوێژەکە و ڕۆژوو ئەگرێ و ئیلتیزاماتێکی دینی هەیە بەڵام ممارەساتی داعش ئەوەی بەرامبەر بە هەرێمی کوردستان ئەوەی لە شەڕەکانە ئایکەن ئەوەی کەوا قەتڵ و عامی ئەو خەڵکەکەن ئەمە ڕەبتی بە دینی ئیسلام نیە بگرە لە دینی ئیسلامە ئەمە مەرفوزە جملەتەن و تەفسیل مامۆستا بۆچی داعش ئەوەندە دژی هێزە ئیسلامیەکان ئەمە یەک تەوزیح بدەم لەوانەیە ئەو فکرەی لە پشت داعشەوە داعشی دروست کردووە زەمینەیەکی زۆر هین هەبێ خەسب هەبێ
کە داعش بەم فکرەیە یا بە فکری ئیسلامی ئەتوانێت ئەم قەزەیە بکات چونکە ئەمە کۆمەڵێک شەبابی متحمس هەن کۆمەڵێک با بڵێن کەس هەن کەوا شارەزایەکی ئەو تۆیان نییە ڕێگریە کراوە لە بەرامبەر زوڵم و ستەمێکی زۆر گەورە هەیە بە تایبەتی لە منطقەی سونە نشیناکە تا ئێستا تەهمیشن ئیقسا کراون لیان ئەکوژێ پاکتاوی ڕەگەزی ئەکرێن لەسەر مەزهب کوژراون لەوانەیە لە منطقە کوردیەکان وەکو باسم بۆ کردی کەسێک بوو بێ بە داعش لە ئەنجامی ئەو ممارەساتان نائینسانی و نامەسئولانەی کەوا لە هەندێک لە دەستگاکانەوە بەرامبەر بە گەنجەکان کراوە یا ڕێگە نەدراوە بە شێوەیەکی ئەکادیمی ئیسلام بۆ خەڵک شەرح بکرێ بۆیە داعش لە ئێستادا دژی حیزبە ئیسلامیەکانە لە هەمووان زیاتر لەبەرەوەی حیزبە ئیسلامیەکان ئێستا ئەتوانن هەموو حقایقی داعش ڕوونکەنەوە بۆ جەماوەری خەڵکی کوردستان. زۆر سپاس دەکەین مامۆستا کەمیوان مابووی ئەحمەد حاجی ڕەشید پەرلەمانتاری فراکسیۆنی کۆمەڵ لە پەرلەمانی عێراق زۆر سپاس دەکەین دووبارە کە ڕاستەخۆ لەگەڵ مابووی بەڵێ بەڕێزان دیوی دۆمی هەواڵ کۆتایی هات ئێوارێکی خۆش بۆ هەموو لایەکتان.